ئەوەش کاک عەلی هات. ئەوە عیتادی دەردێنیتن، گۆرانێکی بڵاو دەکەینەوە، جەماعەت چاوەڕێ بن. دەرینە چاوەڕێ بن جەماعەت، ئێستا قسەشکە گۆرانێکەتان لە بڵاو دەکەمەوە و ئاوجە جێژنەکەی پێ بڕوێنن. قوربانتان، جەژنی ئەم لایەش پیرۆز بوو. ئەوە هەدیەکە لە منەوە لۆنگۆ، قوربانتان بم. برا خەرک چاوەڕێ وەلو لاوە مەشغوڵی. والله چاوەڕێ. چاوەڕێ کاکە. جەماعەت ئەوجا لینکی کاک عەلیش لە خوارێ دادەنێم، لە بۆ کێشەی یوتیوب تەبی، کێشەی سناپ تەبی، کێشەی هەر بوارێکی سۆسیال میدیا تەبیتن، ئەوە کاک عەلی لێنزت دەوێتن، public profile ت دەوێتن، هەمووی ئی سۆشیال میدیای کاک عەلی بە خۆی لە بۆت عیلاج دەکا و لە بۆت حەل دەکاتن. لێ بێ منەت بن، بەخوای کوڕەکی هەند سیقە و هەند جێ متمانەیە، یعنی ئەمە هەموو شتێکی خۆمان دایتە بن دەستی، چونکی کوڕەکی زۆر زۆر ڕێک پێک و زۆر زۆر چاک و پیاوانەیە. چاوت ماز دەکەم، ئەوە لینکەکە لێرە دادەنێم، هەمووتان بڕۆن. چاوتان ماز دەکەم، قوربانتان. کاک ئەحمەد بەخێر بێی، چاوت ماز دەکەم. کاکە زەمەندی گوڵ بەخێر بێ، بە قوربان دەم. ئەوەش کاک عەمار سمبەی بەخێر بێ. خارە دیلمانی برام بەخێر بێ. ئەوە لێرە دانایە. کڕێتی لێ دەریدا. قوربان دەم، ئای بە قوربان. جەتی منە. ئێستا ئەوەی دانیا لۆ لە لیچان نابەستی. جەماعات 5 دقە مامایەت share کەن لە بە هەموو لایەک بنێرە نابرام شەل عقل لە بۆ هەموو کا عەلی بڵا دەکنێت بکە. بڕۆ داگرێشتا پیشان نێدا لەکنێتم. دێڵە جەماعەت دانێن دانێن. وەڵا گۆرانی مش خۆشە لە کافتریای. هەی لێ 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 شەژەبوو ناوڕەزان خەمی خۆم نیە خەمی. ئێ باشە وەڵی مەعقول نیە من لەو سێ ڕای نایتەوە، بەس ها سناپ ناپ نیت، گۆتم بزانم گۆرانیەکە چییە لۆ دانانێکە چەند بۆ قورعان من لە دوکانی ڕا هەرات مێرە، گۆتم بزانم بۆ چی لێ قەمام جەماعەتەم تا چاوەڕێ بێ. لینکی یوتیوبەکەی دادەنێ و هەمووتان بڕۆن. شایە گۆرانێک ماسی بوو، بەس ئەو جارێک ماشای. عەلی جارێ بلە مستر شای پێ. الله، ئەرێ والله. معك دەبێ.